ژاڵە وەکو گەڕەکێک کە خۆیان بڕیاریان ناوە کە وەکو گەڕەکێ پێکهاتووین لە 600 ماڵ، ئەم خەڵکە ئێستا هاتووە بەردەم شارەوانی گرتووە هەتاوەکو جوابێکمان بەنێ کاکە بزانین گێرە و کێشەی ئێمە چییە بۆ چارەسەری ناکەن گرێ کوێرەی ئێمە کۆمپانیایە کە بەردەم ژاڵەی گرتووە ئەم کۆمپانیایە ڕێگرە لە بەردەم ئاوەڕۆی ژاڵە ئێمە داوای پڕۆژە ئەکەین داوای مافی سەرەتایی خۆمان ئەکەین. مافێکە هەموو کەسێک و تاکێکی ئەم شارە پێویستیەتی وەکو ئاو وەکو ئاوەڕۆ وەکو جادە هەتاوەکو ئێستا بۆمان نەکراوە بەداخەوە بەڵام کێشەکەمان ئەوەیە چارەسەری ئەم کۆمپانیایە کە ئەچینە لای لەیلاخان بۆ شارەوانی و داوای لێ ئەکەین ئەڵێ ئەم کۆمپانیایە ئەم زێرابە سنوقیە بە کتابی ڕەسمی ئەمە کتابەکەیە کە پێمانە کراوەتە سەری ئەو ئاوەڕۆیە دروست بکە بەڵام ئەم کۆمپانیایە نایکات نازانین هۆکارەکەی چییە؟ ئایا کۆمپانیایەک لەویا کە ئیشەکا دەسەڵاتی هەیە بەسەر حکوومەتە؟ ئەگەر دەسەڵاتی هەیە سەرۆکی شارەوانی ئێستا لە بەردەم سەرۆکایەتی دایرەکەی تۆداین پێمان بڵێ کاکە ئێمە کۆمپانیایەک کەوا هاتووە ئەویا کردووە بە یاسایی و سنوقی زێرابی سنوقی دروست ناکات با بێت ئێمە جواب بکە ئێمە چۆڵی بکەین بۆ کۆمپانیاکە. خەڵکی خەڵکی فەقیری زۆر تێیە کاکە بەلایەنی کەمەوە پانزە 20 بێوەژنی تایە یعنی باوەڕ بێ ئێستا من مدیری شارەوانی بوومایە سەرۆکی شارەوانی ئالوێ بژایە لەو ژاڵەیە بژایە هەموو ڕۆژە لەبەر دەبی دەرگاکەما قوتە بۆ یعنی بەڕاستەکەی خەڵک خەڵک چۆن بەبێ ئاو ئاوەڕۆ ئیداراکە یعنی ئاو ئاوەڕۆ شتێکی اعتیادیە فەرموو ئەم ساڵ مەیکەن پێنج ساڵی تریش مەیکەن دەی تر نابێ بیکەن ئێ دەی تر ئەو چواردەورە هەموویە بێ بە مەخزەنە بێ بە مەخزەنی بۆڵکەنی هەتا نەکراوە هەتا عەرزە هەتا عەرزە ئەتوانن ئەتوانن بیکەن بەس کە دوایی بەرزیان کردەوە بەرزیان کردەوە تۆ بێ خەسارەی بۆ بی کاکە پارەی هەموو چوار دەورەکەمانیان کردوە بە مەخزەن تەسەور ناکەن 890 مەخزەنی لێ فرۆشراوە 890 مەخزەن هەموو مەخزەنێکی بە سی دەفتەر باشە بە سی دەفتەر عەرزەکەی ژاڵەیەکانە من ژاڵەیی نیم با ئەو خەڵکەی دوامەوە ژاڵەیین تێگەی هی ژاڵەیەکانە داگیر کراوە 890 ساڵ ئەنجا بەتەمان پشتیشەوە داگیرکەن ئەو دیوتریش داگیرکەن یعنی بەڕاستەکەی زۆر ناخۆش بووە ناخۆش.